سوپاس بۆ هەموو لایەکتان کە هەواڵتان پرسیم. سوپاس بۆ خوا من تەندروستیم ئێستا جێگیرە دوای ئەوەی کە پشکنینم کرد خۆشبەختانە پشکنینەکان بە شێوەیەکی باش بوو. سوپاس بۆ خوا زەرع و شتەکان هەموو پاک بوون. ئیشەڵا لە هەفتەی داهاتووە گەڕینەوە بۆ دەوام و سەر ئیش و کارەکان و خوێندن و خوێندنەوەکان. بەڕێزان بە نسبەت زانستی ئابووریەوە لە هەفتەکانی ڕابردووە باسمان لە زانستی ئابووری کرد، باسمان لە گرنگی زانستی ئابووری کرد، بەداخەوە ئیتر بچڕ بچڕ بوو ئەمساڵ نەمانتوانی بە شێوازێکی بەردەوام بەیەکەوە بین، دووبارە ئەمە دەسەڵاتی هیچ کەسێکی تیا نەبوو. بەهەرحاڵ باسمان لە سیستەمەکانی ئابووری کرد وتمان دابەشەبێ بەسەر سێ سیستەمی سەرەکی کە ئەویش بریتیە لە کەپیتاڵیزم لەگەڵ سۆشیالیزم لەگەڵ mixed economy. بێگومان هەریەکێک لەم سیستەمانە لە هەر دەوڵەتێک لە دەوڵەتەکانی دنیایا کاری پێکرێت، بۆ نمونە کەپیتاڵیزم لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکایا کاری پێکرێت، سۆشیالیزم وتمان لە ڕوسیا و لە سین و لە چەند دەوڵەتێکی تر، mixed economy لە لە وڵاتانی ئەوروپا بە گشتی کاری پێکرێت. بێگومان هەموو ئەمانە. هەریەکێک لەم سیستەمانە بەڕێزان وەک لە محازەرەکانی پێشوە باسمان کرد دەبینی سوود و قازانجی خۆی هەیە و لەگەڵ هەموو ئەمانەشا تەماشاکەی ئەگەر بۆ خۆتانیەوە دیراسەیە بکەن هەریەک لە سیستەمی سەرمایەداری کە کەپیتاڵیزمە، سیستەمی سۆشیالیزم کە سیستەمی ئیشتراکیە سۆشیالستیە یان mixed economy کە تێکەڵەیەکە لە هەردوو سیستەمەکە ئەگەر تەماشا بکەن هەردوو لایەنەکەیان بۆ خۆیان بە جیا لایەنی ئیجابی و لایەنی سلبیان هەیە. بەڵام هیچیان ئەوەنە خراپ نین کە بە کەڵکی کۆمەڵگە و مرۆڤایەتی نەیات و هیچیان ئەوەنە perfect و تەواو نین کە بە بڵێ تەواو ئەم سیستەمە بەکارێنرێت تەواوی ژیان و گوزەرانی هەموو دنیا گۆڕانکاری بەسەرا دێت. بۆیە بە گشتی ئەم سێ سیستەمە تا ئێستا تا ئەم لەحزەیە حوکمی سەر زەویەکەن. بەڕێزان حەزەکەم لێرەیا ئاماژە بە خاڵێ بکەم ئەوەی کە ئەمڕۆ دایئەنم لە classroom تەنیا ئەمە chapter ی یەکە بێ واتا کورت و پوختم کردۆتەوە ئەوەی کە بۆ ئیمتیحان داخڵە ئیشەڵا لە محازەرەیەکی تایبەتا بۆتان دەستنیشان ئەکەم کە چۆن بخوێنن چۆن بیخوێننەوە محازەرەکان بۆ ئەوەی کە ئیشەڵا هەموو لایەکتان سەرکەوتوو بن واتا بە گشتی ئەوەی کە ئەمڕۆ دایانم تەنیا ئەوەنە chapter ی یەکە و ئەوەنە داخڵ ئەبێ بۆ ئیمتیحان حەزەکەم ئەوەشتان پێ بڵێم ئیشەڵا لەمڕۆ یان سبەینێ ئیمتیحانێکی quiz ئەکەین ئۆنڵاین هەر لە ڕێگەی ئۆنڵاینەوە ئیتر هیوادارم هەمووتان وەڵامەکانتان دروست بێت بۆ ئەوەی کە ئیتر بەرچاو ڕوون بن چۆ بزانن شێوازی ئیمتیحانات چۆنە و چۆن نییە هەر کەسە و تکایە وەڵامی خۆی باتەوە پشت بە خۆی بەستێ بەڕێزان ئەمە کۆتا slide دەبێت لە chapter ی یەک. بێگومان وتمان زانستی ئابووری یاخود ئابووریناسان Economists also study how people interact such as Buyers and Sellers so price determination ئەڵێ ئابووریناسان هەروەها چی ئەکەن خوێندنەوە ئەکەن دەربارەی ئەوەی کە چۆن خەڵکی interact چۆن خەڵکی کارلێکەکەن such as buyers and sellers چۆن کارلێکەکەن وەک کڕیار و فرۆشیار so price determination و هەروەها دابەشکاری نرخەکان. بەڕێزان لە زانستی ئابووری ئەوەی کە ئاماژەی پێکراوە شتێک هەیە زۆر زۆر گرنگە بۆ حکومەتەکان، بۆ بازاڕەکان، بۆ کۆمپانیاکان، بۆ سەر لەبەری مرۆڤایەتی یەعنی بۆ ئەوەی کە لە بازاڕا کارەکا و کەسابەت ئەکات. ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەوەیە کە نرخەکان ڕاستەوخۆ تەئسیریان لەسەر ژیان و گوزەران هەیە. نرخەکان ڕاستەوخۆ تەئسیریان لەسەر بازاڕ هەیە. نرخەکان ڕاستەوخۆ ئاڕاستەی بازاڕ و ئاڕاستەی گەشەکردن ئەگۆڕن. بۆ نمونە بەڕێزان. هەموو مرۆڤایەتی یانی ئەتوانین بڵێین بە گشتی هەموو مرۆڤەکان لەسەر زەویە هەمیشە بە دوای نرخێکا ئەگەڕێن نرخێکی کەم بێ و quality یەکی باش بێ Price Determination کەواتە تۆ ئەگەر بێت و ئەڵێ Economists study how people interact such as buyers and sellers ئابوریناسان خوێنەوەکەن کە چۆن خەڵکی کارلێک ئەکەن interact ئەکەن buyers and sellers وەکو کڕیار و فرۆشیار گریمان تۆ فرۆشیارێکیت ئەبێ بزانی چۆن ئەم نرخە دانی بەڕێزان تۆ تەماشا بکە بەڕێزان لەم شاری سلەیمانیە چەندین دوکانی پیزا هەیە چەندین ڕیستۆرانتی جیاواز هەیە بۆ نمونە دوو نمونە نمونەیەک وەرەگرین دوو ڕیستۆرانت مەسەلەن هەمووتان ئەزانن پیزای ڕۆمامان هەیە لە توی مەلیکە پیزایەکی تریشمان هەیە لە سەهۆڵەکەی سەیری کەن بەڕێزان هەموومان ئەزانین پیزای سەهۆڵەکە زیاتر ئەفرۆشێ لە پیزای ڕۆما بۆ یەک لەبەرەوەی ناوچەیەکی قەڵەباڵغە دوو لەبەرەوەی نرخ لە سەهۆڵەکە هەرزانترە وەک لە پیزایەک لە زارا بێ یاخود لە ڕۆما بێ یاخود لە ئیتاڵیا چوزانم لە هەر شوێنێک بێت لەم پیزانەی کە لە شاری سلیمانیە هەیە لەم ڕیستۆرانتانە. کەواتە هەمیشە خەڵکی بەدوای ئەو نرخەیا ئەڕوات کە هەرزانە، کە گونجاو و مناسبە بۆی. تۆ تەماشا بکە بەڕێزان دوو کاوبۆ هەیە، دوو پێڵاو هەیە، دوو جانتا هەیە لە دوکانێکی جیاوازە، تەماشاکەی هەمان quality یە، هەمان هەمان شێوازیان هەیە، هەمان ستایلیان هەیە، بەڵام نرخەکانی جیاوازە. خەڵکی ئەڕوا بەدوای چییە؟ بەدوای ئەو نرخەیا ئەڕوا کە هەرزانە. کەواتە بە دڵنیاییەوە نرخەکان ڕاستەوخۆ کاریگەرییان هەیە لەسەر چی؟ کاریگەرییان هەیە لەسەر ئەوەی کە چۆن سەرنجی کڕیارەکان، چۆن سەرنجی خەڵکی بەلای خۆیانا ڕاکێشن بۆ ئەوەی کە بێن بۆ لای ئەو کڕیارە. ببورن. لایەنێک ترمان هەیە بەڕێزان ئەوەیە کە ئەڵێ Economists also analyze forces trends that affect the economy as a whole. ئەڵێ Economists، ئابووریناسان هەروەها شیکردنەوەکەن بۆ هێز و ئاڕاستەی کاریگەری بۆ هێز و ئاڕاستە و trends the effect، trends واتە forces واتە هێز and trends واتە ئاڕاستە، کەواتە ئابووریناسان شیکردنەوەکەن بۆچی؟ بۆ هێز و ئاڕاستە و کاریگەری کاریگەری لەسەر ئابووری بە شێوازێکی تەواو لە ڕێگەی چییەوە؟ لە ڕێگەی Growth in the Average Income، لە ڕێگەی گەشەکردنی داهاتی تاکەکەسەوە، یاخود لە ڕێی گەشەکردنی یاخود Growth گەورەبوونی تێکڕای داهات لەگەڵ The Rate of Price Increase واتە ڕێژەی زیادکردنی نرخەکان. بەڕێزان ئەمەش لایەنێکی ترە و هەروەها بەشێک لە ئابووریناسان پێیان وایە کە هێز و ئاڕاستەی ئابووری یاخود هێز و گەشەی ئابووری ڕاستەوخۆ بەندە بە چیەوە؟ بەندە بە تێکڕای داهات لەگەڵ زیادکردنی نرخەکانەوە. بۆیە زۆربەی زۆری ئابووریناسەکان باوەڕیان وایە گەشەکردنی تێکڕای داهات هۆکارێکی کاریگەرە بۆ ئەوەی کە تۆ بیسەلمێنیت کە ئابووریەکەت جێگیرە، بیسەلمێنی کە ئابووریەکەت ئابووریەکی باشە. کەواتە تێکڕای داهات تێکڕای داهاتی تاکەکەس و دواتر تێکڕای داهاتی نەتەوەیی و دواتر کە GDP دروست دەکات، هەموو ئەمانە هۆکارێکی کاریگەرن بۆ ئەوەی کە تۆ هێز و ئاڕاستەی ئابووریەکە دیاری بکەیت. بەڕێزان بۆ نمونە لە وڵاتانی وەکو سعودیە عەرەبی، وەکو ئیمارات، وەکو هەموو ئەم دەوڵەتانەی کە دراوسێن لە ئێمەوە، نزیکن لە ئێمەوە، تەماشاکەی ڕێژەی داهاتی تاکەکەس بە ڕێژەیەکی یەجگار بەرزە. ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ ئەمەش ئەوەمان پیشانەیات هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە کە ئابوریەکی باشیان هەیە و لەگەڵ هەموو ئەمانەشا ئەوەمان پیشانەیات کە ئەم دەوڵەتانە توانای خۆشگوزەرانی، توانای ئابوریان بە ڕێژەیەکی بەرچاو بەرزە. کەواتە تێکڕای داهاتی تاکەکەس هۆکارێکە بۆ پێوانەکردنی هێز و ئاڕاستەی، Forces and Trends، هێز و ئاڕاستەی ئابوریەکەت. کەواتە. ئەگەر تۆ بتەوێت دیراسەیەک لەسەر ئابووری هەر دەوڵەتێک بکەی، ئەگەر تۆ بتەوێت دیراسەیەک لەسەر شێوازی ژیان بکەی لە دەوڵەتێکەوە بۆ دەوڵەتێکی تر، کەواتە ئەبێ لە چی بکۆڵیتەوە؟ ئەبێ بە شێوازێکی گشتی لەوە بکۆڵیتەوە کە بزانیت تێکڕای داهاتی تاک کەس لەم دەوڵەتەیا چەنە و گەشەی تێکڕای داهاتی تاک کەس چەنە، مەسەلەن ساڵی ئەمساڵ گریمان 5000 دۆلارە بۆ تاک کەس لە وڵاتی دوبەیە، تەماشا ئەکەی بۆ ساڵی داهاتوو ئەگەر بێت و ئەم ڕێژەیە growth ی کرد، گەشەی کرد، کەواتە ئەمە ئابووریەکەی ئابووریەکی باشە، ئابووریەکەی ئابووریەکی جێگیرە، ئابووریەکەی ئابووریەکە یانی ئەتوانی بڵێی سەقامگیرە کە توانای مانەوە و بەرگەگرتنی قەیرانەکانی هەیە. بەڵام ئەگەر بێت و بە شێوازێکی گشتی تێکڕای داهاتەکەی مەسەلەن وەکو هەرێمی کوردستان، وەکو عێراق، ئەمانە لە ڕاستیا دەوڵەتانی تا ڕادەیەک ئابووری ناجێگیرن، تەماشا ئەکەی تێکڕای داهاتی تاکەس جێگیر نیە لە مانگێکەوە بۆ مانگێکی تر، لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر، هەموو ئەمانە گۆڕانکارییان بەسەرا دێت. کەواتە بە گشتی تێکڕای داهات هۆکارێکە بۆ ئەوەی کە تۆ بزانیت ئابووریەکەت ئابووریەکی باشە یا ئابووریەکەت ئابووریەکی جێگیرە و لەگەڵ هەموو ئەمانەشا the rate of price increase. خاڵێکی ترمان هەیە ڕێژەی زیاکردنی نرخەکان. بەڕێزان ئەمەش خاڵێکی ترە کە ئەبێتە هۆکارێک بۆ پێوانەکردنی چی؟ ئەبێتە هۆکارێک بۆ پێوانەکردنی توانای ئابوورەکەت و گەشەی ئابوورەکەت بە شێوازێکی گشتی. کەواتە نرخەکانیش وەک لە پێشتریشا باسمان کرد، دابەشکردنی نرخەکان هۆکارێکی باشە بۆ ئەوەی کە تۆ بتوانیت توانای ئابوورەکەی خۆت بزانی، بۆ ئەوەی کە بتوانیت هێز و گەشەی ئابوورەکەی خۆت بزانی. بەڕێزان تۆ تەماشا بکە بەڕێزان ئەمە بە نمونەیەک ڕوونەکەینەوە. وڵاتی سین ئیستە یەکێکە لەو وڵاتانەی کە زۆرترین هەناردەی کەل و پەل و کاڵا و خزمەتگوزاریەکانی هەیە. بۆ وڵاتانی دنیا. بە هەمان شێوە وڵاتی تورکیا یەکێکە لەو وڵاتانەی کە زۆرترین کەلوپەلی هەناردەکراوی هەیە بۆ وڵاتەکانی دەوروبەر و دراوسێکانی. بەڕێزان ئەگەر ئێوە دیقەت بەن وڵاتی ئێرانیش بە هەمان شێوە زۆرترین کەلوپەلی هەناردەکراوی هەیە بۆ وڵاتانی تر، بەڵام کام دەوڵەتیان ئەتوانی بڵێی زیاتر ئەفرۆشێ؟ بەڕێزان لێرەیا ئەتوانی بەڕێزت دراسەیە بکەی لەسەر چی؟ لەسەر ئەوەی کە کامیان نرخەکانیان هەرزانترە. تۆ تەماشا بکە بەڕێزان هەرچی بازرگانە کوردەکان هەیە کاتێک کە ئەڕۆن بۆ وڵاتێک ئاڵوگۆڕی بازرگانیەکەن یاخود کەلوپەلێکمان بۆ یەنەوە لە وڵاتانی سین بێ لە تورکیا بێ لە ئێران بێ هەمیشە بازرگانەکان بیر لە چیەکەنەوە بیر لە قازانجەکەنەوە کەواتە هەمیشە بازرگانەکان ئەڕۆن بە شوێن ئەو کاڵایە ئەگەڕێن کە نرخەکەی هەرزانترە. کەواتە ئەو دەوڵەتە قازانجەکات کە نرخەکەی هەرزان کردووە. بەهای پارەکەی داگرتووە. سەیری کەن بەڕێزان. ڕاستە لە زۆر حاڵەتا دابەزینی بەهای دراوەکەت زەرەرە، زیان بە ئابووریەکەت ئەگەیەنێ. بەڵام لە هەندێ حاڵەتیشا ڕاستەوخۆ دابەزینی بەهای دراوەکەت ئەبێتە هۆی قازانجکردنی تۆ. بەڕێزان ئەم سیاسەتە ئابووری یاخود ئەم سیاسەتی نەختینەیە زۆر جار لە وڵاتی تورکیا بەکارێنرێ. ئەگەر تەماشا بکەن لە وەرزی زستانا بەهای دراوی تورکی ڕاستەوخۆ دائەبەزێ. بەڵام لە وەرزی بەهارا بەهای دراوی تورکی بەرزەبێتەوە. لە وەرزی زستانا بۆ بەهای براوی تورکی دائەبەزێ بەهای دراوی تورکی؟ لەبەر ئەوەی لە وەرزی زستانا وەرزی تا ڕادەیەک ئاڵوگۆڕی بازرگانی جلوبەرگ، ئاڵوگۆڕی بازرگانی هەندێک کەلوپەل و پێداویستی گرنگی مرۆڤایەتیە. وڵاتی تورکیاش دەوڵەمەندە بە هەموو ئەو کەلوپەلانە و لە هەمان کاتیشا لە وەرزی بەهارا تەماشا ئەکەی نرخی دراوەکەی بەرزەکاتەوە. هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە کە وەرزی بەهار وەرزی گەشت و گوزارە، وەرزی گەشتیاریە، بۆی کە زۆرترین هاوڵاتی ڕوو لەو وڵاتە بکات و لە بەرامبەرا دراوێکی زۆری دەست بکەوێت. بەڕێزان بەهای دراوی تورکی هەرچەنێ بەرزەو بێ بەرامبەر بە دۆلاری ئەمریکی، بەرامبەر بە پاوەند، بەرامبەر بە یۆرۆ، هەموو ئەم دراوانە تەماشاکەی بەهاکەی لە خوارە، بەهاکەی نزمترە. کەواتە خەڵکانی ئەوروپی، خەڵکانی تر ڕوو لە کوێ کەن؟ ڕوو لە وڵاتی تورکیا ئەکەن. بۆ؟ لەبەرئەوەی بەهای دراوەکەیان ئەوان بەرزە. ئەتوانن لە تورکیا بە ئارەزووی خۆیان بگەڕێن، ئەتوانن لە تورکیا بە ئارەزووی خۆیان سیاحەت و گەشتی خۆیان بکەن و لە هەمان کاتشا ئەم سوودیش ئەگات بە ئابووری دەوڵەتی تورکیا یاخود هەر وڵاتێک لە وڵاتانی تر. بەڕێزان هەموو دەوڵەتێک ئەتوانێ ئەم شێوازە لە سیاسەتی نەختینەیی بەکاربێنێ، لە سیاسەتی دراو بەکاربێنێ بۆ ئەوەی کە نرخەکانی بەرزەو کا. بەڕێزان نەک هەموو دەوڵەتێک هەموو کۆمپانیایەک ئەتوانێ ئەم نرخانە بەرزەو کا. بەڕێزان هەر کەسێک کۆمپا دوکانێکی هەبێ هەر کەسێک هەتا دوکانێکی بچووکشی هەبێ مارکێتێکی هەبێ عارەبانەیەکی هەبێ هەر شتێکی هەبێ تۆ ئەتوانی یارمەتی بەی بەوەی کە بڵێی بڵێ ئەتوانی نرخەکە دابەزێنی بۆی کە خەڵک زۆر ڕوو لێ بکا. بەڕێزان هەر بیکەن بە دیقەت ئەوەی کە ئێستە فرۆشیارە ئەوەی کە دوکانێکی هەیە سەنعاتێکی هەیە دیقەتی بە بەڕێزان نرخەکەت دابگرە لە چاو بازاڕا تەماشاکەی خەڵک زیاتر ڕوو لێ ئەکا یانی لەوەیە زۆربەتان هەمووتان ئەوەتان بینیبێ دوو کاڵا هەیە لە دوو دوکانی جیاواز تەماشاکەی ئەم دوکانەیان نرخ زیاتر دانات و ئەم دوکانەیان نرخ هەرزانتر دانات تۆ بەدوای کامیان ئەڕۆی بە دڵنیاییەوە بەدوای نرخە هەرزانەکەوە ئەڕۆی هەر لە مێشکشتدا دروستە بێ ئەڵێ ئەو کابرای گرانجانەکەی ئەوەی کە نرخی لەسەر کاڵاکەی زیاتر داناوە بۆیە نرخەکان بە شێوازێکی گشتی کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەسەر بازاڕکردن و ئەتوانێت هێز و ئاڕاستەی ئابووری وەکو باسمان کرد Forces and Trends ئەتوانێت هێز و ئاڕاستەی ئابووری بە شێوازێکی گشتی بگۆڕێ و گۆڕانکاری بەسەرا بێنێ. بەڕێزان chapter ی یەک لێرەیا کۆتایی پێ ئێنین. هیوادارم توانیبێتمان بەشێکی باشی ڕوون بکەینەوە. ئەوەی کە لەم chapter ەیا هەیە تەنیا ئەوە داخڵە بۆ ئیمتیحانات ئیشەڵا وەک باسم کرد لەمڕۆیا بێ یا سبەینیا بێ هەوڵەیەم ئیمتیحانێکی quiz تان بۆ دابنەم هەر لە classroom ئەتوانن ئێوەش لە ڕێگەی ئۆنلاینەوە بەو پێی ماوەی کە بۆتان دیاریکرێت تکایە وەڵامی خۆتان بنێرنەوە هەر بە ڕێگەی ئۆنلاین هیوادارم هەموو لایەکتان دروست تەندروست و سەلامەت بن کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان.